یاری پابجی او یاری دنگ دانوی کی زوری لسر آستی جیان دروس کرد به همان شیوه لحریمی کردوستان که گیشت او آستی لجنه فتوای سلیمانی کو بیتوا و بریار با لسر حرام کردن و حلال کردن یاری اکا آیا بریاری کتایی چی بو و ام یاری چون گیشت ام آستا بینر ما بین سلام خواهد آمد سلام علیکم من میرم مرمسا کل کانالی کردش گیمر لام ویدیوی دا باس لیاری دا این کلم دو سالا دا دنگ دانوی کو نابانگی که یک جار زوری لسر استی جیهان بتسینه اویش یاری پاب جیه به همان شیوه لام چند مانگی رابردوه برشوی که زور بر فراوان لاری میکردو سامبلاو بو که گیشت او استی لجنه فتوای سلیمانی کو بیتوانه و فتوه لسر یاریه که بدهد بو ایم الان ویدیوه ده باس لیاریه که دکین یاریه که به تو اناسینین باسی شواز و گیمپلی یاریه که دکین به همان شوهن زنیاری که اگری زوره نیزانی او جمار پیوانی که ام یاریه پیگیشتوه و همان شوه لکوتایی بر یاری کوتایی لجنی فتوه سلیمانی چی بو لسر یاریه که و به همان شوه رای خوش من لسر یاریه که دالی پیشکی یاریکا ناوی پلیر انون باتل گراوند کورت کراوی یاریکا یعنی کورت کراوی ناوی یاریکا پاب جیه لیان کمپانی بلو هولوان یاریکا دروس کراوی پره پیدراوی به همان شیوه لسر کمپیوتر ستیم لهمان کمپانی آوان یاریکا بلاو کراوی تو لسر اکس باکس وان لیان کمپانی مایکروسافت استودیو بلاو کراوی تو آنه لسر موبایل لیان کمپانی تی سی ان گیم آوان بلاو کراوی تو آنه واتی یاریکا لسر کمپیوتر و اکس باکس وانو به همان شیوه موبایل بردسته بلام لسر اکس باکس وان ستیم واتا کامپیوتر بپاریا لسر موبایل به فری تو این دانلودی که یکم جاره که سالی 2007 لسر کامپیوتر به ارلی اکسس بلاو کرا واتا واتا باشه که سرطایی زیادر کریان لسر اکر ل 2018 بو اکس باکس وان موبایلیش بلاو کرا جوری یاریکا باتل رویالا مود یاریکا مولتی پلیر بەڕێوەبەر و چاودێری یاریەکە کەسێکە بە ناوی براندۆن گرینی کە فکری یاریەکەش هەرهی خۆیەتی که فکری یاریەکە یان با بڵێم بیرۆکەی یاریەکەی لە فیلمێکی یابانییەوە هێناوە کە ساڵی 2000 بڵاوکراوە کە فیلمەکە خۆی ناوی باتل رۆیاڵە واتە ناوی فیلمەکە باتل رۆیاڵ و فکری باتل رۆیاڵی پاب جی لەو فیلمە یابانییەوە وەرگرتووە هەرچەنە پێش ئەمیش چەند یاریەکە هەمان فکری تیا بووە بەڵام بە شێوەیەکی زەقتر و با بڵێم زیاتر بڵاو بێتەوە فکری باتل رۆیاڵ لە یاری پاب جیەوە بوو بۆیە وتم شۆڕشێکە بۆ یاری ئەلیکترۆنیەکانی چونکە چەنەها کۆمپانیای گەورە و بەناوبانگی جیهان دەستیان کرد بە دانانی ئەم مۆدەل یاریەکانیان لەوانیش کۆمپانی پی گەیمز کە یاری فۆرتنایت باتل رۆیاڵی دروست کرد کە لە سەرکەوتووترین یاریەکانی باتل رۆیاڵ بە هەمان شێوە کۆمپانیای ئەکتیڤیژن لەگەڵ تریارک بلاک ئاوتیان دروست کرد لە بلاک ئۆپس 3 بە هەمان شێوە کۆمپانیای ڕۆکستار و ئی ئیچ دەڵێن لە یاری باتل فیلدی 5 هەروەها ڕێدەردابشنی دووە مۆدی باتل رۆیاڵەتیە یعنی بزان یاریەک بە تەنها وای کرد کە ئەم مۆدەل لە زۆرێک لە یاریە بەناوبانگەکانی تریشا بڵاو بێت ئێستاش بینە سەر شێواز و گەیمپلی یاریەکە کە بە شێوەیەکی گشتی باسی دەکەم سەد پلێر لە ناو فڕۆکەیەکان باز دەدەنە خوارەوە بۆ ناو نەخشەیەکی گەورە کە تابەش بۆ چەند بەشێک دەست دەکەن بە کۆکردنەوەی پێداویستی لەوانە چەکە جلە درعا ڕومانەیە و هەنێ پێداویستتر بۆ زیادکردنی خوێنی خۆیان ئەم سەد کەسە دژی یەکتری ئەجەنگیۆن بۆی لە کۆتایی یان یەک کەس مێنێتەوە یان یەک تیم بمێنێتەوانێ یاریەکە فێرست پێرسن شوتەرە واتە بینایۆژی کەسی یەکەمە بە هەمان شیوە بینایۆژی کەسی سێمە کە خۆت دەستکاریەکەیت ئەیگۆڕی لە نێوانیانە دوو ماپس واتە دوو نەخشەی جیاوازی تیایە لە ناو یاریەکەیە بەرەبەرە زۆن بچووکە بێتەوانێ تاوای لێکە هەموو کەسەکانیان با بڵێن هەموو پلێیەرەکان لێک شوێنە کۆکەنەوە بۆی دژی یەکتری بجەنگێن و تەنها یەک تیم و یەک کەس مێنێتەوە بە هەمان شوێنە یاریەکەیە بە لەم و ماتۆڕ و سیاری تیایە بۆی لە شوێنێکەوە بۆ شوێنێکی دەر بە خێرایی بڕۆی یا لە شوێنێکە با بڵێن قوتارە ببێت کە تووشی حاڵەتێک ببیت کە چەند تیمێک با بڵێن یا چەند کەسێک دژت بابلین شارپ کن تو اینو سیاره او بله مو ماتور را بکر بیانی ویلو شونه گو بوشونه کیتر بر ایسا باسی او جماره خیالی و گورانه اکین که بابلین تو اینو یاری پاب جی پی کن یکی اکه لپر فروشترین یاری کانی جی هن که تا ام دقیه زیاتر لە 50 میلیۆن دانەی فرۆشتووە تەنها لەسەر ئێکس باکس وان و کۆمپیوتەر واتە 50 میلیۆن دانە بە هەمان شێوە زیاتر لە 350 میلیۆن جار لەسەر موبایل داونلۆد کراوە واتە بە شوەیەکی گشتی 400 میلیۆن پلێری هەیە یعنی تۆ بی لەم ژمارەیە بکەنەوە یەکێ لەو ڕیکۆردانی تر کە شکانوویەتی لەسەر ستیم لە یەک کاتە واتە تەنها لەسەر کۆمپیوتەر لە یەک کاتە
سی میلیون کس با اکتیوی یاری کردووە، ئەمە ژمارەیەکی پێوانی دوای ئەوە ئێستا حالیان لەم کاتایە ڕۆژانە 1 میلیۆن کەس بە ئەکتیوی یاریەکە و بە شێوەیەکی گشتی لەسەر هەموو با بڵین ئامێرەکان ڕۆژانە 8 میلیۆن کەس یاریەکانی 8 میلیۆن کەس لە جیان ئەم یاریەکە و مانگانە 227 میلیۆن کەس یاری پابجیواتە لەم 400 میلیۆن کەسەی کە پلێری با بڵین پابجیە مانگانە 227 میلیۆنیان بە بەردەوامی یاریەکەن و ڕۆژانەش 87 میلیۆن کەس یاری دەکەن. بەڕاستی ژمارەیەکی زۆر زۆرە لە ڕووی فرۆشتنەوە، لە ڕووی بەکارهێنن و پلێیەرانیشەوە. و هەروەها بۆ چەنەها خەڵاتیش با بڵێین هەڵبژێراوە لەوانە و گرنگترینیان دە گەیم ئەوەرد کە هەڵبژێراوە باشترین یاری ساڵ و هەروەها هەڵبژێراوە باشترین یاری مۆڵتی پلێیەریش کە خەڵاتی باشترین یاری مۆڵتی پلێیەری ساڵی 2017 بەدەستێت. بە هەمان شێوە لە ڕووی نمرەدانانەوانێ یان لە ڕووی نمرەوانێ لە زۆربەی ماڵپەڕە جیهانیان تایبەت بە ئەلیکترۆنیەکان نمرەی زۆر زۆر بەرزی بەدەستێنەوە. بە هەمان شێوە چەنەها یوتیوبەر و ستریمەر لە ڕێگەی ئەم یاریەوە ناوبانگێکی یەکجار زۆریان بەدەستێنە و دەهاتێکی یەکجار زۆریان با بڵێین بەدەستێنە، چ لە بڵاوکردنەوەی ڤیدیۆکان و لایڤەکان لە یوتیوب، چ ڤیدیۆکان یان با بڵێین لایڤەکانیان لە ماڵپەڕەکانی ترەوانێ کە کەسانێکی زۆر سەیری ڤیدیۆکان و هەروەها لایڤەکانی یاری پابجیەکەن و ئەم کەسانش لە ڕێگەی ئەوانێ ناوبانگێک و دەهاتێکی زۆریان بەدەستێنە. بە هەمان شێوە ئەم یاریە لە ئیسپۆرتا بەشدارە، واتە ساڵانە پاڵەوانێتی ئەم یاریە ئەکرێتەوانێ کە چەند تیمێک لە دەوروبەری جیهان یاریەکەن دژ یەک بۆی لە کۆتاییە تیمە براوەکان خەڵاتێکی یەکجار زۆر بەدەست بێن. ئێستاش بێینە سەر ئەوەی باشە لە هەرێمی کوردستان بۆ گەیشتووەتە ئەو ئاستەی کە تەنها لە بەر خاتری یاریەک لژنەی فتوای سلێمانی کۆبێتەوانێ، تەنها لە بەر خاتری یاریەک. تەبعەن لەم چەرمانی ڕابردووە یاری پابجی لە ماڵەکان، لە کافتریاکان، حتا لە دایرە حکومیەکان، لە کۆمپانیاکان، لە زانکۆ، لەسەر جادە، لە هەموو شوێنێک خەڵک یاری پابجیەکە، نەک تەنها مناڵ، هەرزەکار، گەنج، کەسی بەتەمەن، هەردوو ڕەگەزەکە، کچ، کوڕ، یعنی بە شێوەیەکی زۆر زۆر بەرفراوان ئەم یاریە بڵاوبۆتەوە. کەسانێکی زۆر ئەم یاریە دەکەن و کەسانێکیش کاتێکی زۆر لەم یاریە سەرفەکەن. بۆیە شەکوایەکی زۆر دیارە ڕۆشتووە بۆ لژنەی فتوای سلێمانیان، ئەم دەنگدانەوە زۆرەوای کردووە کە لە لژنەی فتوای سلێمانی کۆبێتەوە بۆی با بڵێین سنوورێک بۆ یاریەکە دابنێت کە زیانێکی ئەوتۆ بە کۆمەلگا نەگەیەنێت، بۆیە لەسەر ئەم بابەت کۆبێتەوە. بۆیە بەپی ئەوەی کە من بینیم ئەو هەواڵانە لژنەی فتوای سلێمانی دەڵێت کاتێک ئەم یاریە ببێتە هۆکاری ئەوەی کە تۆ لە کارت بکات، لە خوێندنت کات، لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانت بکات، زیان بە جەستەت بگەیەنێت و ئالودەت کات، مودمنت کات، ئەو یاریە ئەو کاتە حرامە کە ئەم خاڵانەی تیا بەجێ بەجێ بێ. بەڵام ئەگەر ئەم خاڵانەی تیا نەبێت ئەوە یاریەکە حرام نییە، واتە بە شێوەیەکی مطلق و بە شێوەیەکی ڕەها حرامیان نەکردووە و بە شێوەیەکی ڕاش حەڵاڵیان نەکردووە. بەم شێوە یاری کەی یاریەکە حرامە، بەم شێوەیە یاری کەی یاریەکە ئاساییە و ئیشکالێکی تیانی. ئەمە بەپی ئەوەی کە من گوێم لێبوو لە لجنەی فتوای سلێمانی کە بڵاو کرایەوانی بینە سەر ڕای خۆم. تەبعەن بوارەکانی چێژبینین جیاوازە، یعنی زۆر شت هەیە کە تۆ ئەتوانی بیکەی، سەیری فیلمە، سەیری تۆپی پێیە، وەرزشە، چوونە دەرەوەیە، سەفەرکردنە، یاری ئەلیکترۆنیە، بۆ نمونە شەترەنجە، بلیاردە، بوارەکان زۆرە. من بە شێوەیەکی گشتی قساکەم، تەنها باسی یاری ئەلیکترۆنی ناکەم. پێش هەموو شتێک ئەبێ ئەو بابەتە بۆ ئەو تەمەنە گونجاوێ بۆ ئەو کەسانی کە دایکن باوکن خوشک و برای بچووکیانی ئاگاداری ئەو کەسانە بن کە تەمەنیان بچووکە و بۆیان گونجاو نیە چاودێریان بن. ئەمە زۆر زۆر خاڵەکی گرینگە. بینە سەر و بابەتی کە هەڵەبژاردووە، یەک لە عیبادەت نەکە، لە خواپەرستیت نەکە، دوو لە کارت نەکات، واتە ئەو کاری کە تویەکی لە کارت نەگرێت، لە خوێندرت نەگات ئەگەر خوێندکاریت، پەیوەندی کۆمەڵایەتیت لە ئاواز نەگات لەگەڵ دەوروبەرت، نەبێتە هۆی زیان بۆ جەستەت و بە هەمان شێوە مدمن و ئالودەت نەکات، واتە سەعاتێکی زۆر پێوەی خەریک نەبی. ئەگەر بەم شێوەیە نەبێت، ئەم خاڵانەی تیا نەبێت، ئەوە ئاساییە تۆ ڕۆژانە کاتێکی دیاریکراوی بۆ دابنیت لە ڕێگەی ئەوەوانێ چێژ ببینیت، چونکە چێژبەخشین یان چێژبینین بەشێکە لە ژیان. تۆ ئەم چالاکیانە دەکەی بۆ ئەوەی تۆ جەوت هەبێت بچیتە سەر ئیش، جەوت هەبێت بخوێنیت، جەوت هەبێت ژیان بەڕێکەی، بۆی ئەمە بەشێکە لە ژیان بۆ ئەوی مۆدی خۆت بگۆڕیت. ب
بطاقتید بیزارید ام کارانه دکید تو جویکت پیدا بخشید و هر وها مود اکریت و طاقتی کارکانی تری شد حد نکوتای ویدیو که به هیوای اوی چشتان لی بینی بید به هیوای اوی سود یکتان لی بینی بید بای هاوران لایکیم ویدیو بکن ام ویدیو لی هاوران کن تا شیر کن بایانیش اگه داری ام حوالانی یاری پاب جی بین اد مانگل سناب چات فولو مانگل ساگرام و لیکی بیجگش ما دیسکریپشن دن روا سبسکرایبی کنال کب کزان گولا کنگ به ویدیو کن تا ام باگه دار کرنوا پیو بگد بیر عمرتان لگل آبو السلام علیکم و رحمت الله و برکاته.